شێلم خواردنە دڵخوازەکەی سەرما و زستان. تاوەکو خەڵک زۆرتر هەست بە سەرما بکەن، بۆنی شێلم و هەڵاوەکەی ئەم جۆرە فرۆشیارانە زیاتر ڕایان دەکێشێت. ئەم شێلم فرۆشە زیاتر لە چارەکە سەدەیەکە بژێوی خانەوادەکەی لەسەر شێلمی سەر ئەم عارەبانەیەیە. هەر بۆیە دەیەوێت لەگەڵ پیشەکەی وەفادار بێت. هەر دۆشاوی خورمایت یەکەم ئەوێ هیچەنەکە ڕەشە دۆشاوی خورما لەگەڵی ئێستا شێلم ئەگەر بیداەکەی پێگە ئاوی نییە تا بەران لێنا ئەوێ ئاوی زۆر تێکەکەی هەڵی مزێ. ئەما دوای کە بەران لە شوێنمەکە خۆی تەڕێتۆ دیوان ناو هینەبێ ئاوی یەکەم تێکەوەی خۆی ئاوی دروست ئەک لەوانە. ئیتر هەیە بە سێ سعاتە کوڵ هەیە بە دوو هەیە بە چوار سعات. دڵی استراحەت بوو ماڵ و مرتاع بیت دەڕۆ مرتاحی ماڵ و نامرتاع بوو حاجی ڕەمەزانی تەمەن حەفتا ساڵ بەدەم نوکتە و قسەی خۆشەوە باسی هەڵاوی شێلم و تامە خۆشەکەیم بۆ دەکات. ئەگەرچی ڕۆژانە لە بازار چێژلم خواردنە زستانی وەردەگرێت بەڵام دایکی مناڵەکانیش لەبیر ناکات. ئەسران ئەووا بێم لێڕێی خۆمەنا بۆ شەونا بە جاربەجارێکی وم بۆ داکی ناڵەکان. حەزەکەم دایمە لەگەڵەوە بێ خۆ ناشتە دایمە ئاشتا ئێمە ژیانێکی خۆشمان بردە سەر. تاکەش و هەوا زیاتر سار بێت خەڵکی بە گەرم و گوڕیەوە بە پیری ئەم خواردنەوە دەچن. زۆر جاراوە کردێم تێکەیە خۆم بە یادی مناڵیەوە بەتە ئەکییت خۆشە. ئەوە شتێک نیانی مادەم شتێکی سروشتیە بۆ مەعیدە و بۆ ئەوانە ینی ئەگەر من شارەزای ڕۆزانستیەکەی نیم بڵێم وەکو پیاوێکی ئەوەکەین کەم بەڵام هەموو شتێک بەشی خۆی ئیسفادی هەیە و زەرریشیە بەڵام یەکێ لەوانە کەمە ئیسفادی بۆ مەعیدە و ڕیقۆڵەکان هەیە پاکی شێکاتەوە شێل. ئەم خانمە دەڵێ لە ئامادەکردنی شێلم لێزانم بەڵام مرۆڤ چاوی بەو شێلمەی سەر عارەبانەکانی بازار دەکەوێت ناتوانێت داوای قاپێک شێلم نکات. شێلم شتێکی خۆشە یعنی خواردنێکی دەردی لە کاڵ کۆنی شت زیاتر لە دەرەوە خۆشترە چکە دەرەوە تام و لەزەتی خۆی هەیە خۆشنیە وڵی لە ماڵ چکار نازانام وڵا بڵم تامی زۆر خۆشنە لە ماڵەوە. ساڵانە شێلم لە سەرەتای مانگی ئۆکتۆبەر پێدەگات. فرۆشیاران تا کۆتایی وەرزی زستان سەرچاوی بژێویان لەسەر ئامادەکردنی شێلمە. قسە یەکەیە دەربارەی خوێی شێلم فرۆش کە دەگوترێت لە چلێ هاوینیشدا خوێی شێلم فرۆش شەیەکی هەیە و نایەتە خوارەوە. هەروەها دەگوترێت ئاوی شێلم حەکیمە و عیلەت پەڕێنە. تقریبەن وایە. ئەوەی بۆ شێلم فرۆشەکان گرنگە ئەم وەرزە بۆ ئەوان دەبێتە سەرچاوەی خۆبژێوی. هەروەها بۆ هاونیشتیمانیانیش خواردنێکی وەرزی دەبێتە چێژوەرگرتن بۆیان. ئەحمەسەنگاوی ڕووداو سلێمانی.